پێغەمبەرەکەم. پێغەمبەرەکەم نێرراوی خودایە، لە گشت ڕەسوولی دیکە جودایە. پێغەمبەرەکەم نێرراوی خودایە، لە گشت ڕەسوولی دیکە جودایە. خاتەمەننەبی ڕەسوولەڵڵایە، بۆ بەرنامەی ژین عەینی قەڵایە. سپێتی ناخی ڕەنگی ئاڵایە، موحیبەتی ئەو لە نێو دڵدایە. فەرموودەکانی پەیامی ژیانە، ئیسلام پێشەنگی هەرچی ئەدیانە، ئیسلام پێشەنگی هەرچی ئەدیانە. ئەمر بالمعروف نەهی عن منکر. حاشا هەڵناگرێ لێی ناکرێ ئینکار. ڕێبازی ئیسلامە ئاشتی و پێکەوەیی. ڕێبازی ئیسلامە ئاشتی و پێکەوەیی. نا بۆ ئیستعمار با بۆ سەربەستی و بێوەیی. ساخلەمیش بۆ گیان فەراهەم دێنێ. بە دەقی قورئان ژیان بەرهەم دێنێ. پێغەمبەر و خوا ڕەسوول و ڕاسڵ، هەر بەوان دەکرێ مرازمان حاسڵ. پێغەمبەرەکەم دروودی خوای لێ بێ، مەراقمە وێنەکەی ئاوای لێ بێ. پێغەمبەرەکەم درودی خوای لێ بێ مەراقمە وێنەکەی ئاوای لێ بێ. زوڵمێکە بەدەست ئەم کافرانەوە خودای بانی سەر چی ئەفرانووە. بە گژ لادینێ دەڵێین تاوان نەکا. دەرهەق بە زادەی مەکە تاوانەکە. بە گژ لادینێ دەڵێین تاوان نەکە. دەرهەق بە زادەی مەکە تاوانەکە. بە بت نەکەم گاڵتە لە دینم ناکا. تا هەرگیز ئەم خەڵکە بە دینم نەکا. لە لاقرتێی بێکاکڵا مەدینم نەکا. مانەندی خۆی لە غافڵە لادینم نەکا. لە لاقرتەی بێ کاکڵە مەدینم نەکا. مانەندی خۆی لە غافڵە لادینم نەکا.